حەیران حەیران دەرێن براینە برادەرینە زەینێ خۆتان بدەنێ ئەوڕۆ بەوێ سبیانێ ئەوە دەرێم زێ پیرە بادینا لە کاچێن گۆدێ و دەسافێ هەیامان و سەدامان زێ پیرە بادینان دیسانەکە لە من دێ و دەسافێ. ئەوە شەمس و ژەبەقێ خۆ دەداتەوە لە جسری کەرێچێ ئاوی مەلا عومەر و چەمەد و بزانگ و وێڕ و زمارە و زماران هەموو دانی هێواران گەلە گەلە بەنازی چێشتاوێ خۆی دەگرتەوە بەگردەکەی کاو لە کوشاو ئافێ. دەباسی گومەم چێ ئەوێ غەدارێ لە بابێ غەدار لە بۆ کاچوی بۆ بمینێ بەگومەتەکەی سوڵتان عەبدوڵڵای عارەبی وەچی هەموو ڕەسێ دەرێ بواران زاحێرە کاکی من بەخەم لە بۆ خۆ لێ دەکەنەوە زیارەتە. ئایا وای توافی. ئەی دەنگت خۆش بێ، سڵاو لە دەنگت، لە سڵاو لە ڕۆحی باوکت، لە دەنگی هەموو خانەوادەکەتان کە دەنگ خۆشن. بەخێر بێی کاک. زۆر سپاس، زۆر دانەکەت جوان کردین کاک ئەمیر. کاک ئەمیر حەسەن حەیران بێژێکی ناوازە کە ئەم بەیانیە جوان کردین. جا بەیانیان حەیران زۆر خۆشەوە، بۆ وایە بەیانیان خۆشترە؟ خۆی مەسەلە چکو دەرێ حەیران و ساوار پیر نابن. ساوار؟ حەیران و ساوار پیر نابن. هەر بە گەنجی هەر وەکو خۆی ئەمن دایمە تام و لەزەتی هەیە. هەموو کاتێک تام و لەزەتی خۆی لۆی کە بەرامبەر تێت بگا. حەیران خۆی پێناسەی حەیران ئەمە تەنها لە دوو ڕا گوێمان لە حەیران بووە، وا دەزانین حەیران تەنها وەسفکردنی ئافرەتە، یانی بیان باسکردنی جوانی ئافرەتە، نا، حەیران دەوڵەمەندترین جوانترین مقامە لە کوردەواری. لۆ؟ لە حەیران باسی جوغرافیای وڵاتەکەی تو دەکرێ، شارەکەت دەکرێ، باسی جلوبەرگ و پۆشینی ئەو ئافرەتە دەکرێ کە لە چ عەشیرەتەکە، لە چ بنەماڵەکە، لە چ شارێک دەژی، باسی دەردی دڵی ئەو کەسە دەکرێت کە ئاشقە بە خاک، بە نیشتیمان، بە دایک، بەو ئافرەت، بە خۆش، یەعنی هەموو جومگەکانی تێدایە حەیران. لەوێ بەڕاستی حەیران، گۆتنی حەیران و بژاردنی حەیران شتێکی زۆر پیرۆزە و ئیشاڵڵا بتوانین بەو نەوانەی دوای خۆمانی بناسین. با ون نەبێت ئەم دەنگە خۆشە بە تایبەت حەیرانیش. باشە کاک ئەمیر، حەیران بە پێی ناوچەکانە گۆڕێت، جا پێمان خۆشە هەندێک زانیاری وردترمان پێ بەی لەسەر حەیران لە ناوچەکان چۆنە، لە هەولێر لە ناوچەیەکی دیکە چۆن ئەوترێ، حەیرانی ئێرانییەکان یاخو بڵێن ڕۆژهەڵاتییەکان جیاوازە؟ خۆی حەیران کە دەڵێ حەیران یەعنی دەشتی هەولێر. حەیران لە دەشتی هەولێر دەشتی هەولێرە. هیچ مەجالی مناقەشەی تێدا نییە. هی خۆمانە بڵێ. نا ئی مڵکی کوردە. مڵکی کوردە. بەڵام لە دەشتی هەولێر لە دایک بووە. خۆشبەختانە ئێستا پەڕیتەوە کۆیە. لە کۆیە پەڕیتەوە سۆران. ئەمە وەکو ناوەندی باڵای حەیران بێژانی کوردستان بارەگای سەرەکیمان لە ناو هەولێرە. لقەکمان لە مەخموری هەیە لقی حەیران بێژان، لقەکمان لە کۆیە هەیە، لقەکیشمان لە سۆران هەیە. ئێستا خۆشبەختانە ارتباتێکی زۆر باشمان لەگە بۆکان هەیە، لقەکی حەیران بێژانی ڕۆژهەڵات لە بۆکان بکەینەوە، ئێستا وە خەریکین ئینشاڵڵا. هەر کەسەک مەسەلەن هەولێر بە زاراوەیەکی پەتی زمانی خۆمان حەیرانی دەبێت. مەنتقەی سۆرا باڵەکایەتی بە زمانی خۆیان بە شێوازی گۆتنی خۆیان. مەنتقەی ڕۆژهەڵات ئەویش حەین جیایە لەگەر سۆران و لەگە هەولێر. بەڵام هەر یەکە و تام و چێژێکی خۆی هەیە. بە ڕەئی من کە مادەم ناوی حەیرانە جا هەر کەس دەیرێ ئەمن ئەو تامەی لێ دەکەم، یعنی بەڕاستی تامی لێ دەکەم کە ئەو حەیران بێژە دەیڵێ. باشە کاک ئەمیر ئەوەی کە ئێستا باست کرد وتت مەرج نییە تەنیا حەیران وتن بەسەر باڵای ژنا بێت بۆ نیشتیمانە بۆ هەر شتێک، جا ئەمەوێ بزانم کە دەیڵێی ئەو هۆنراوەی کە ئەوترێتەوە چیرۆکە وەکو سیناریۆی هەیە لە سەرەتاوە تا کۆتایی ئەگاتە یان هەر لە دۆخی وەسف کردنایە؟ نا خۆی بە حەیرانەش گچکەت لە بۆ وەسف بکەم. باش. ئەو کەسەی کە حەفت سارە ژنی مردیە، کابرایەک ئافرەتەکی هینایە زۆر زۆری خۆش چ دەرێ؟ دەرێ حەیران دەرێم لە زووری عەلی قەرەنی، دەبزێوێ کزە بایێ پیرە شەماری لێی دەدا زولف و هەنی. ئەمن سەرێ حەفت سارانە تازێ بارێ حەیرانێ مە، تخوا براینە کەس پێ نەکەنی. بەژنی نازدار حەیرانەکەی من، دەرێ نازدار حەیرانەکەی من گەلە گەلە بە قاو متمان بوو، یەعنی زۆری سیقە پێی بوو. لۆیە هەموو سەر لە سبەینان سەرێ خۆم برند دەکەم دەکەم ترچێ کاولە مەفتن یان دەڕۆم لە وڵات نامینیم لە لە ئەوەی کە ئەو کەسەی تێدا نمایە جا حەیران ئەگەر سەربەند و ناوەندە بەند و کۆتا بەندیشی یەک نەبوو نابتە حەیران. وەرناگیرێ وەکو مقاماتەکانی دینێ گۆرانی نیە لێت وەرناگیرێ ئەو کەسە کە مامۆستای حەیرانە لێت وەرناگری بیدایەتی بەسی پێ دەست پێ دەکەی دەبی ناوەندی کەلیمەکەشت ئەوە بی ئاخری کەلیمەکەشت ئەوە بی. ئەی خۆ ڕستک نییە خۆی بۆت بێ بۆ نمونە تۆ بۆ خۆشەویستەکەت وت بێ وتوتە بۆ خۆشەویستە ئەم خۆ تووشم وتت با وتت با قسە ناگەڕێتەوە ناخۆی لە چ وەختێک دێ ئەتوو دەبینی کەسەکت خۆش دەوێت شەرت نییە تەنها ئافرەت بی شارەکەی خۆت گوندەکەی خۆت وڵاتەکەی خۆت برادەرێکی عەزیزت شەهید دەبی دەڕوا دەمری کۆز کەواتە بۆ خۆشی و بۆ ناخۆشی بۆ خۆشی و بۆ ناخۆشی شادی. دادەنیشی ئیلهامەکە لۆ دێ دەست لە بنجێت دەنێی ئیدی بە سەرەوی دا هەر دەنێی و ئێستا خۆشبەختانە ئەمە لەوەتی حەیران هەیە و گوێمان لە حەیران بووە تەنها کوڕ بەسە کچانی دار بۆتیە و ئێستا بەرنامەمان هەیە لەناو ناوەندی حەیران بێژانی کوردستان کچ دەبی بێ بەسەر بەژن و بارای کوڕی دا حەیرانی برێی. ئەوە جوانە سۆفا. جا جا کچ بێت و وەسفی خۆشەویستی خۆی بکا. ئا کچ ئەو ئاین و ئۆینەی بینی باسی کوڕەتی مەلا کرا و زەمەدانی ها. باڵای وا بووە و ڕیشی بەژن و بارای وەها بوو و چارشانە بوو. بەخۆ بە تفەنگ و تاقم و بەڕنەوە ئەو شتانە دەور دەبینی. شتێکی زۆر جوان دەرەچێت بەم شێوەیە بێت ئەتوانین بڵێین حەیران تەنیا بەس بۆ پیاوان نییە ژنانیش ئەتوانن بیڵێن بەڵام ئەمێ بزانم ئەو ئەو هۆنراوانە هەبوونە بەس بە تایبەت بۆ حەیران هۆنراوە بڵێن ئێستا چۆن گو هەنێ گۆرانیمان هەیە بەڵێ شاعیرمان هەیە باشە شاعیر ئێستا مە شاعیرمان هەیە لە کورد لە هەولێر 15 شاعیری زۆر باشمان هەیە مەسەلەن پێی دەڵێم دەڵێم لەسەر ئەو مۆزوعە دەمەوێ تێکستەکەی دەدەمێ ئەوەی لە مێشکمە دەیدەمێ حەیرانێکم بۆ سێ حەیرانم بۆ بنووسی پاش هەفتەیەک دە ڕۆژ تەلەفۆنم بۆ دەکات دەڵێ وەرە ئەوە تێکستەکەیەتی ئەگەر بتوانیت ئەگەر بۆ خۆت حەز دەکەی دەستکارێکی بکەی ئەگەر نا ئەوە تێکستەکە دەیبی پرۆڤەی لێ دەکەی و دەیڵێ. ئینجا کاکی شاعیرەکەمان هیوادارم بۆ خانمان بۆ ئافرەتان ئەوانەی کە ئەتوانن بیڵێن ئەوەنە بە شان و باڵی پیاوانە بێن لەبەرەوەی کە هەموو گۆرانیەکان هەر بۆ ئێمەیە دەبا ئێمەش تۆزێ بە شان و باڵی ئەوانە بێ جوان بیڵێ جوان بینوسەرەوە جوان با بۆت بێ چۆن ئیلهامت بۆ بێ. کاک ئەمیر کلتوری کوردەواری زۆر جوانە بە تایبەت لە کاتی ئیشکردنیشە بۆی ماندوو نەبن هەر لە کاتی دروێنەکردنا حەیرانیان وتووە بەستیان و بەستیان وتووە لەوەش شارەزاییت هەیە پێمان خۆشە گۆمان لێت خۆی درونە هەبووە ساوەر کوتانەوە هەبووە کاتی خۆی ئەو تەکنەلۆژیا ئێستانە بۆ ساوەری حاضر بێ هەرەوەزی هەبوو لە گوندی خڕ دەبوونەوە دە 15 کەسەک ساواریان دادە ناو فەردەیان دەکرد بە کوچلیان دەدێ دەیانگۆ گەنمی پارە لێی دە دەگو گەنمی پار لۆیان دە دەگۆ لۆ ئەو سارە کابان هارە حەی ئەڵڵا ها ئەو شتانەیان دەگۆ لە کاتی دوور نەکردن مەسەلەن هەدرونە درونە درونە ناسچێ دەستم دەست ئەوەمان بۆ بڵێ تێکستەکەم بە کامل لەبەر نییە بەخوای. کامیان لە کامیانت هینی ئەو کارە هەرەوەزیانە لەبەرە؟ هەر هەمووی یعنی هەمووی یعنی بەپێی مەسەلەن دادەنیشتەوە ئیشە شەرت نییە ئیلا بەستە بگۆترێ دادەنیشت حەیرانی دەرێ مەجلسەکەی گەرم دەکەن بە حەیران سایە دی و حەیران دی و حەیرانی دەرێن و ئیدی لە پاشان دەرێ یاڵە دەست بە ئیشێ بکەین دێن بەستەی دەرێن ئەو بەستەیە کە ڕێک بکەوی لەگەر ساوەر کوتانەوەی شەرت نییە ئیلا مۆزوع بیتن گڕوتینێکی زیاتری یانێ جا کاکە میر ئێمە چامان نییە بەڵام مەجلیسەکەمان بۆ گەرم کەن هەر ئەبێ ئاوەکەمان گەرمە ڕاست ئاوەکەتان تامی چای نییە. دە باشە کەواتە مەجلیسەکەمان بە حەیرانێک کە بۆ خۆشکە و حەیران بەسەر چاو. حەیران حەیران برایم براینە برادەرین ئەوڕۆ بەوێ هێوارێ دەرێم گەلە بریندارم لە بەغەمێ پیرە دنیایێ و ئەوە تانە برینێ درێ کاچێ بۆ گەلە گەلە بەژانە برینێ خەرک و عالەمێ گوندێمە برینێ تفەنگان و خەنجەرانە برینێ درێ کاچێ تۆ وەڵا دەرێم برینێ نازار حەیراوانە. ئەمن دەم بۆتە گەلی دۆست و برا و برادەران تخوا لە بۆ برینگی درێ کاچێ خۆتانم بۆ مەڕۆن گاز مەکەنە تەبیبان و لوقمانان دەبڕۆ لە بۆم گاز کەنەوە ڕوو بە خارەکەی خۆم دەبا بێتەوە سەرینگانم دابنیشی بە دەستانم دەست نەکاتێ بە زولف و پەرچەما نازم بداتێ وەڵا برینگێ درێ کاچێ بۆ ساڕێژ دەبی ببێ تەبیب و حەکیم و. وای لوقمانە. ئەی یاخوا دەنگت. کاک ئەمیر من هەستەکەم لە ئەم جۆرە هۆنراوانەی کە لە ناو لاوک و بەستە و حەیران ئەوترێ هەر خۆشەویستیەکی زۆر بێ خەوش و پاکی تیایە هەستەکەی ڕەش چەنە ڕەشماڵ هەڵدراوە دەوار هەڵدراوە زۆر شوێنێکی سروشتێکی جوانە کەسەکە چاو بنوقێنێ ئەو شوێنەی دێتە بەرچاو نە جوان بە وردی وەسفەکرێ. خۆی ئەوە ڕەئی من وەکو سەرۆکی حەیران بێژان وەکو کوڕی هونەرمەندەک من حەیران بێژ نیم خۆشم ئەو شەرەفە بەخۆم نابەشم کە بڵێم حەیران بێژم من توانیتم تەنها لە ناو بنەماڵەکەمان بتوانم لایەک بگرم نەڵێن حەیران لە ناو بنەماڵەکەیان تەواو بۆچی شۆرەتی ئێمە حەیرانە عەشق و خۆشەویستی و پاکی و بێگەردی لە ناو دڵی ئینسانی هونەرمەندە کە بتوانێت بە عەشقەوە دەری بڕێ کە من مەسەلەن حەیرانێک دەرێم چاوم دەچقێرم ئەوەی کە ئەمن دێڵێم دێتە بەر چاوم یعنی پاکی حەیران لەوێ بە تایبەتی شارەزایم لە بوارەکانی بەڵام بە تایبەتی حەیران پاکی و گەورەی حەیران عەشقی حەیران ئەلەوەدایە ئەوەی کە دەیڵێ دەرێ دەبی لە ناخەوە بستە ناو مۆزوی حەیران. منیش کە گوێم لێگرت هەمان هەستم کرد. ئافەرین. بۆیە منیش هەر یەکسەر وێنەکەم لا دروست بوو یانی هەستمە کرد بە کلیپێکەوەی بینم. بالضبط. باشە کاک ئەمیر باسێکی خانەوادەکەی خۆتمان بۆ بکە پێمان خۆشە باسی مناڵی خۆت بکەی بە تایبەتی ڕەحمەتی حەسەن حەیران پێمان خۆشەوە چۆن بوو خانەوادەی ئێوە چۆن بوو چۆن دانیشتن کۆبوونەوەکانتان؟ ئێمە لە ساڵی 1974 کە من نەبوویمە بابم و عایلەکەم ئاوارەی ئێران بووینە لە کرمانی ئێران نیشتەجێ بووینە لە جنوبی ئێران هەتا ساڵی 91 ئەمن لە ئێران لەدایک بوومە باسی نازی بابایەتیم نەدیتی ئەم بەخۆم چ بابم پێشمەرگە بوو جەبهە و ئیدی نەمزانیە یعنی بە حەسەن حەیران بابی من بووە تەنها بە ناو ڕۆژێک لە ڕۆژان نەمتوانی وەکو منداڵی خەڵکی لەگەڵ بابم بچمە سەفرێک بچمە پیاسەک بچمە شوێنێک نەبووە لەبەر وەزعی سیاسی خۆی و لەبەر پێشمەرگایەتی و خزمەتکردن پاش ئەوەی کە کۆچی دوایی کرد لە ساڵی 1984 لە بەینی ڕەزایە و نەغەدە ئەو کاتەی بە وازبی حیزبی سیارەی پێ بۆ وەرگەڕا کۆچی کرد ئیدی لەو نەهامەتەکانیش دووبارە لە بۆمە دەستی پێکردەوە یعنی کە باب نما لە وڵاتێکی غەریبی ئیدی کۆبنەوە عایلەی مە بابم دوو ژنی هەبووە خاوەنی چار کوڕ و چار کچی بووە ئیدی ژیانی پێشمەرگایەتیش وایە ژیانێک بووە دیفاعکردن بووە لە شەرەف و کەرامەتی میلەتێک دیفاعکردن بووە لە خاک و وڵات و نیشتیمانێک لە هەمان کاتیشدا بیر و باوەڕ و مەبدەئێکی کوردایەتی و پارتایەتی وای لە حەسەن عەیران کردووە کە ببێتە دەروێشە ڕێبازی بارزان و 17 ساڵ لە ئێران و لە ئاوارەیی هەتا دوور لە خزم و کەسوکاری خۆی سەر لەوێ سەر بنێتەوە. باشە کە باسی ئەم قۆناغانە ئەکەی بێگومان بۆ خۆشت حەیران دەڵێی ئەبێ ئەو خەم و نەهامەتیاتان لەلایەن خانەوادەکەتانەوە هیچ کامێکتان هەوڵی ئەوەتان داوە بیکەن بە حەیران خۆت بیڵێیتەوە یان کەسێک هەبێ ئەو هەموو وردەکاری وانەتان بۆ بگێڕێتەوە خۆت بیکەی بە بە حەیران. خۆی ئەوە ناتوانی بیکەی بە حەیران بەڵام دەتوانی بیکەی بە لاوک. باشە کەواتە وابێت جیاوازی نێوان لاوک و بەستە و حەیران چیە؟ حەیران تایبەتە بە هەولێر و دەشتی هەولێر لە زێی لە زێی بادینان لە قەندیل ڕا لە قەندیل لە لۆ لایە حەیرانە لە قەندیل لە بۆ ئەو بەری لاوکە لاوک باسی داستانە ئێستا حەسەن حەیرانی بابم لاوکیشی هەیە لە شەڕی هەیبە سوڵتان کە پێشمەرگە و ئەو کاتی حکوومەتی بەعسی تووشی شەڕ بووینە چەند پێشمەرگەیەکی برادری بابم لەگە بابم دەبن شەهید دەبن هەر لەوێن دەرێ لاوکەکیان بەسەردا هەر دەرێ لاوک داستانە وەکو حەیران نیە حەیران دەتوانی بە دوو بەند بە سێ بەندی خلاص کەی بەڵام لاوک لاوک هەیە دەتوانی نیو سەعات جێی لێ ڕابگری یەک لاوکە چل دەقە جێی لێ ڕابگری بەسەراتی خەزوو سیامەند بەسەراتی لەیل و مەجنون ئیدی هەموو لاوکەکان لاوکی چەتۆ فەرعۆ لاو ئیدی لاوکان زۆرە لاوکیش بە تایبەتی ئێزیدخان بیڵێ ئێزیدی کو دەڵێن حەیران تایبەتە بە دەشتی هەولێر لاوچیش تایبەتە بە یەزیدیان ئێزیدێک بێ لاوکە کرد لە بۆ برێ بەڵام شەرت ئەوەیە تێی بگەی کو بەو حەیرانەی دەچێ ناو ئەو محادسانەی کە ئەم باسی دەکەم بە لاوچی ئەو کا بەو لاوکەی دەچێ ناو فلیمەکی نیو سەعاتی جێی لێ ڕادەگری. زۆر جاریش کاک ئەمیر بۆتە سەرچاوەی مێژوویی یانی بە پێی ئەو لاوکە کە ماوەتەوە ڕێک وەکو دەستنووسێکی مێژوویی ماوەتەوە و لەسەری واقیعەکان باس دەکات باسی ئەو شەڕ و یانی باسی شەڕت بۆ دەکاتن شەڕەکە ئەو لاوک بێژە کاتی خۆی کە محاد بە خۆی دیتیتی بە لاوک دەری دەبڕێ پێ دەڵێ وابوو واچوو وابوو ئیدی هەمووی دەتوانی بیکەیە فلیم بەڕاستی. ڕاستە زۆر جوانە هونەر و کلتوری کورد ئەوەندە جوانە لە ڕێی هونەرەوە بە هەرچی ڕەنگ و ینی هارمۆنیەکی زۆر زۆری هەیە. جا کاک ئەمیر ئێمە ئەوەندەی گوێمان لە دەنگی تۆ بێت مرتاحترین لەوەی کە زیاتر پرسیارە لێ بکەین باسی وت کرد کە حەیران زۆر جار بۆ شۆڕشگێڕی بۆ نیشتیمان پەروەری بۆ خۆشەویستی هەموو ئەمانە وتراوە حەیرانێکی تایبەتمان بۆ بڵێ. حەیرانێکی تایبەت لەسەر گوندەکەی خۆمان. با نەچینە سەر باسی وەسفی کچی خەڵکی بکەین با باسی خۆمان بکەین باش نییە؟ حەیران. حەیران دەرێم براینە برادەرینە غەینی خۆتان بدەنی ئەوڕۆ بەوێ سبیانێ دەرێم چژ و کارێ گوندێمە وەهاتن ڕێزە بە ڕێزا و لە ناو کۆمەرێکی ژۆران باغەر شۆڕەکەی من دیارە هەیامان و سەدامان زێدە لە چیژ و کارێ گوندێمە بە خودای گەلە گەلە قیت و قۆزە. ئەمن لە بە کەیفێ درێ خۆم و درێ گەلی دۆست و برا و برادەران دەچوومەوە سەر کانیەوە کازەکەی خۆمان برای نەدرێم لە کاچێنگۆ بە جۆگە و کارێزا و ئەمن دوونێ بەوێ جێژنێ قوربانێ لە زارێ کۆرانێ گەیمە دوو چاوێ بەرەک و گردنێ زەردێ پڕ لە خاری لە بەلۆمێ بەدکار و خەرچێ گوندێ خۆمان پڕ بە درێ خۆم نەوێرام لێ بکەم جێژنا ئایا ئای پیرۆزە و. جا خۆر کیژۆڵەکەی تیا بوو گوندەکەش هەر کیژۆڵە یانی بەبێ کیژۆڵە و کچ نابێ. بخۆی مەرەگەی لەگە نەبی حەیرانیش وایە کە گۆتە خەم لێ درێم حەیران بێژی کز دەبێ پەیا بێ و بیکەمە حەیرانەکمان گۆ گۆتمان نازدار حەیرانەکەی من ئەوها ئەو مایکە دەبرێ کوڕەتی مەلاوەکەی من ئەوها ئەی جوابمان بداتەوە. ئا وچی تایرێ هەیە دەرێ ڕەفع و کەپس کەمە ڕەفعمان کرد ئەو دەبی کەپسمان بکاتەوە لە بێزامەت سنوورەکە بێ ئەمەش باسی کوڕەتی مەلاوی خۆمان دەکەین. جا ئەوە زۆر گرنگە چونکە هاژە هەر لە سەرەتاوە کە باسی کیژی تێکرد ئیتر بۆ خۆی هەر جوانە بێت ئەو وەڵای تر ئەوەش زۆر یانی هەوڵێکی زۆر جوانە زۆریش باشە گەر تۆ بیڵێیت بەسەر بەژن و باڵای خانمانە با ئەوانیش حەقە بۆتان بسەننەوە. حەیران بێژی ئافرەتمان هەبووە. بەڵام بەداخەوە ئەقڵیەتی کوردەواری خۆمان کاتی خۆی ئەوەندە پاشکەوتوو بووە یەعنی ئێستاش لەگە دابی لە زۆر شوێنا وایە ئافرەت نابێ بی لە شاشێ بەدیار کەوی ئافرەت نابێ حەیران بچڕێ یەعنی ئەوە کێشەی کوردەواری مە بوو ئەگەنا ئێستاش ئەمن مامۆژنێکم هەیە خێزانی مامم مامیشم هەر حەیران بێژ بوو کاتی خۆی حەیرانی وتیە ڕۆژێکی لە ماڵێ دانیشت دە مام عەمرێ خوای کرد ئەویش نەمای. ڕۆحی شاد بێت. حەیرانی گۆتیە زۆر سپاس کوڕەکەی موبایلەکەی بە هیواشی دانایە ڕیکۆردی کردیە دەنگی وەڵا شتی وا دەڵێتن یەعنی بەسەر پیاوەکەی و بەسەر خۆی و بەسەر غەریبی خۆی تەنها حەز دەکەی دابنیشی جێی لێ ڕاگری بگریەی لۆی یەعنی لە ناخی دڵەوە شت دەڵێی. زۆر جوانە بەدەم ئیش کردنەوە ڕاستە. بەڵام بەداخەوە ئەقڵیەتی میللەتی مە و هێشتا نەگەیشت بەو مستەوای کە ئافرەت بێتن لە شاشەکان دەست لە بنجێنی حەیرانی بڵێ. بەڵام ئیشاڵا ئێمە وەکو ناوەندی حەیران بێژانی کوردستان ئەوە لەناو پارکی شانەدەر بە پێویستی دەزانین کە لەو شاشە جوانەی ئێوە سوپاسی پێزانینمان لە بۆ بەرپرسی لقی دووی پارتی دیموکراتی کوردستان کاک بڵند ئیسماعیل کاک ئومێد خۆشناو کە جهودێکی کاملیان کرد ماڵێکیان داینی لە ناو پارکی شانەدەر ئیشارە دەوعەتتان دەکەن لە ئیفتتاحەکەش لەوێ دەرێ ئەمە بتوانین ساڵانە سێ کوڕ و سێ کچ، دوو کوڕ و دوو کچ. باشە. بەرهەم بێنین بتوانن فێرە گۆتنی حەیران و بەستەیان کەین. جا هەموومان پێویستمان بەو کۆنسێرتەیە کاک ئەمیر. بێنە مەیدان تەنها دموچاوی ئەمیری نەبی ئەمیر تازە ڕۆیی با بێ ئەمیر خزمەت بکا خەڵک پێ بگەینی گەنجەکانمان بێن حەیران لە گوندەکان بیننە ناو شار. ڕاستە جا کاک ئەمیر بەو هیوایەم هەر ئەم دانیشتنەمان کە ئاوهایە دوو کەسی تریشی بۆ زیاد بێ خانمێک لەگەڵمانا بێ دانیشتبێ و پرسیاری لێ بکەین چەند خۆشە بچیتە live music ێکەوە کە حەیران و کچ و کوڕ بیڵێەوە وەڵا پێویستمان پێتی کاک ئەمیر. پێویستمان پێ ئیشاڵا دەشیکەین ئەوە ئیشاڵا وەعد وەعد دەدەین کە ئافرەتیشمان هەیە یانی ئەمە سەردەمەکی بەتەما بوو. دەورە چ بکەینەوە لە بۆ بەهرەمەندانی حەیران ئەوانەی کە حەز بە گۆتنی حەیران دەکەن نەمانتوانی شوێنمان نەبوو بەڵام ئێستا والحمدلله شوێنمان هەیە و لەژێر تەعمیراتدا ئیشاڵە دە 15 ڕۆژی تەواو دەبی ئەو کاتە بەرنامەی ئەو جارە ئیشاڵە بینەوە کوڕ و کچەکتان لۆ دەنێرم ئەلێرە. منیش هەر مەبەستم ئەوەیە چونکە ئێمە پڕۆگرامەکەمان تایبەتە بەوەی کە لە کوردستان هەر فۆلکلۆرێکی کوردی هەبێت هەر هونەرمەندێک هەبێت هەر کەسێک بەهرەدار بێت ئێمە لێرە خزمەتی بکەین بۆیە بەو هیوایەم کە خانمێک بە تایبەتی خانمێک ئەوەی دیکەش بەخێر بەسەرچاو بەڵام بە تایبەتی لێرە خانمێک ببینین کە دەست دەگرێ بە گوێ و حەیران ئەڵێ. وەڵا ئیشاڵا بێشک دەیبینن. ئینشاڵا جا لە سەرەتای پڕۆگرامەوە بە بێ ئەوەی کە ئێمە هیچ بڵێین بە دەنگی جەنابت دەستمان پێ کرد حەزەکەین یەک شتی تایبەتیش پێ بۆمان بڵێیت لە حەیران کە هەر بە دەنگی خودی جەنابت ماڵاوایت لێ بکەین لە ناو پڕۆگرامە. بەسەر چاو. چاوەکانت خۆش بێ. حەیران حەیران درێم براینە برادەرینە زەینێ خۆتان بدەنێ ئەوڕۆ بوێ سبیانێ ئەوە درێم دیسان ڕۆژم لێ هەرات کە زەنگان داوێ و ئەوە ڕۆن دەکاتەوە سەرێ سەفینی دەداتەوە لە قەراتی پیرە هەولێرێ هەیامان و سەدامان لە قەرەچوغێ خۆمان لە کۆر پەچی ژۆرەکانی کەندی ناوێ. دە با بەژنێ ئەوێ غەدارێ لە با بێ غەدار لە بۆ کاچێنگۆ بمینێ بەشت لە نمامەکانی وەچی هەموو فەسێ دەرێ بواراشین دەبی لە باغی عازی مستەفای مارلاو ئایا وای شەقراوێ و. دەنگت هەر خۆش بێ و زۆر سپاس. دەنگت نەڕزێ و لەشت ساغ. ئەگەر کەم و کوڕێکمان ئەو بمان بورن بە گەورەی. نا ئێمە تۆمان ماندوو کرد بەیانەکەت زۆر جوان کردین کاک ئەمیر سپاس هەمیشە دەنگتان زیندوو بێ. سپاس ئیشاڵا ئەو جارە بە دەردی کوردەواری خۆمان گوت چیژۆرەکتان لۆ دەرێرین ئەلێرە حەیران. ئیشاڵا دەست خۆش دووبارە سپاس بۆ جەنابت. سپاس بۆ ئێوەش.